Bir gece ansızın geliyoruz geleceğiz. لە ساڵی 2018 دەیان پێشهاتی بێ پێشینە و چەندین ڕووداوی سیاسی کاریگەر لە جیهاندا ڕوویدا. لەم ڕاپۆرتەدا بەشی یەکەمی پانۆڕامای ڕووداوە گرنگەکانی ساڵی 2018 دەخەینە ڕوو. لە دەستپێکی ساڵ و لە بیستی کانوونی دووەم، سوپای تورکیا ئۆپەراسیۆنی چڵە زەیتوونی بۆ هێرشکردنە سەر عەفرین دەستپێکرد و سەرەنجام دوای دوو مانگ بەرگری یەپەگە لە عەفرین کشایەوە و سوپای سوریای ئازاد و سوپای تورکیا چوونە ناو شارەکە. لە 27 ی شوبات لە کۆبوونەوەیەکی ئاساییدا ئەنجومەنی ئاسایش بڕیاری ژمارە 2401 بۆ وەستاندنی جەنگ و کوشتاری سووریا دەرکرد. لە سیانزەی ئازاردا دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە ڕێگەی تویتەرەوە ڕایگەیاند کە تیلەرسۆنی وەزیری دەرەوەی وڵاتەکەی لە پۆستەکەی دوورخستووەتەوە. دواتر ئەم شێوازی لەسەر کارلادانە کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا، بەتایبەت دوای ئەوەی تیلەرسن ئاشکرای کرد لە ڕێگەی تویتەکەی ترامپەوە زانیویەتی لە پۆستەکەی دوورخراوەتەوە. لە ڕووداوێکی کەموێنەدا و پاش 65 ساڵ دابڕانی هەردوو وڵات، کیم جۆنگ ئون لە 27 ی نیسان وەک یەکەم سەرۆکی کۆریای باکوور چووە ناو خاکی کۆریای باشوورەوە و لەگەڵ سەرۆکی ئەو وڵاتەدا کۆبوویەوە. That the United States will withdraw from the Iran nuclear لە هەشتی deal. ئایاریش سەرۆکی ئەمریکا بە فەڕمی کشانەوەی وڵاتەکەی لە ڕێککەوتننامەی ئەتۆمی ئێران ڕاگەیاند، ئەمەش بارگرژییەکانی نێوان ئەو دوو وڵاتەی بە ڕادەیەکی زۆر بەرز کردەوە. پاش گۆڕانکارییە دەستوورییەکان و گۆڕینی سیستمی حوکمڕانی لە پەرلەمانییەوە بۆ سەرۆکایەتی، ڕەجەب تەیب ئەردۆغان لە 24 ی حوزەیران و دوور لە چاوەڕوانییەکان، لە خولی یەکەمی هەڵبژاردنەکان و بە بەدەستهێنانی 52% ی دەنگەکان، بوو بە یەکەم سەرۆککۆماری سیستمی سەرۆکایەتی تورکیا. Gayri resmi sonuçları belli oldu. لە درێژەی کۆبوونەوە بێپێشینەکاندا، کاتژمێر چواری بەرەبەیانی دوانزەی حوزەیران، کۆبوونەوە مێژوویەکەی نێوان دۆناڵد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا و کیم جۆنگ ئون سەرۆکی کۆریای باکوور لە هۆتێلی کاپێلا لە سەنگافورە بەڕێوەچوو، سەرۆکی هەردوو وڵات ڕێککەوتنێکی لێکتێگەیشتنیان ئیمزا کرد. لە شانزەی تەمووز هەریەکە لە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا و ڤلادمیر پوتین سەرۆکی ڕووسیا لە هینلسکی پایتەختی فینلەندا کۆبوونەوە. گەرچی وا بڕیار بوو لە کۆبوونەوەی وڵاتانی جی 20 جارێکی تر سەرۆکانی هەردوو وڵات کۆببنەوە، بەڵام چەند خولەکێک بەر لە گەشتکردنی بۆ بەشداری لوتکەی جی 20 تڕامپ کۆبوونەوەکەی هەڵوەشاندەوە و کۆبوونەوەی شانزەی تەمموز بوو بە تاکە کۆبوونەوەی تڕامپ و پوتین لە 2018. Thank you. I have just concluded a meeting with President Putin.